جیاوازیەکی سەرەکی هەیە لە نێوانی زیندەوەر و بێجان جان لەبەر و بێجان توانای وەرگرتنی نییە ئەگەر شتێکیشی وەرگرت توانای تەفاعولکردنی نییە و تەفاعولەکەشی دوایی توانای گەیاندنەوەی نییە کەوابوو سێ چوار زاراوە بەکاردێنمەوەی نووسم کە هیوادارم ئینشاءڵڵا ورد گوێی لێبگرن. وەرگرتن پاشان زیادکردن پاشان گەیاندنەوە. ئەگەر دەنچێک پاقلە بخەینە ژێر زەمینێکەوە بیخێنە ئەرزەوە ئەو دەنکە پاقلە ئەگەر خۆی عاملی زیندوێتی تیا بێ واتە کامل بێ ساغ بێ وردە وردە نایترۆجین وەرەگرێ لە زەمین سود لەو ڕتوبەتە ئەکات بخاری ئاو کە هەیە لەژێر ئەرزە وردە وردە تەفاعولی پێکات نەشونمای خۆی پێ زیاد دەکات. بەڵام ئەگەر دەنکە پاقلەکە خۆی مردوو بێ ئەو ڕتوبەتەی کە وەریەگرێ لەگەڵ نایترۆجینەکە ئەبن بەهۆی داڕزانی دەنکە پاقلەکە. هەموو شتێکی کائینی زیندوو ئاوایە دەنکە چوارە بادەمێکیش بخەیتە ژێر ئەرزەوە هەروایە گوێزێکیش بخەی هەروایە یا دەنکە فاسۆلیایەکیش گوڵک دەنکە گەلیمێک دەنکە جۆیەک هەرچی شتێک بخەیتە ژێر ئەرزەوە خۆی قابلیەتی وەرگرتنی ساغ نەبێ وەرگرتنەکەش نەکا بە تەفاعولێک لەگەڵ خۆیان بیژێنێت توانای گەیاندنەوەی نامێنێت. ئەوەش معادلەیەکی وجودیە علاقە هەیە بەسەر وجودی ئینسان و وجودی حیوان و وجودی کائیناتی تری وەکو گشت و جیاوە. لەم ڕوانگەیەوە ئیسلام بۆ ئەوە هاتووە کە ئەو دڵانەی مردوون زیندویان کات. مصطلحاتی قورئانی زاراوە قورئانیەکان ڕستە قورئانیەکان زۆر بەداخەوە لەبەرەوەی ئێمە دوورین لە زمانی عەرەبی و دووریش خراوینەتەوە لێی زۆر جار ئێمە ئەو وشە قورئانیانە لە مێشکمانە ئێمەی دروست نەکردووە واتە صیاغەی نەکردوینەتەوە یعنی دای نەڕشتوینەتەوە. خوای پەروەردگارە فەرمێ یا ئەیها الذین ئامنوا ئامینوا ئەو کەسانی باوەڕتان هێناوە باوەڕ بێنن. بێگومانە بێت جیاوازیەک هەیە لە نێوانی ئەوەی کە ئامنوا ئامینوا یەکەمیان کە فعلی ماضی ئیمانی هێناوە دووەمە فەرمێ ئیمان بێنن. ئەگەر ئیمانیان نەهێناوە چۆن خوای پەروەردگارە فەرمێ ئیمان بێنن؟ ئیمانی یەکەم ئیمانێکی فطریە ئینسان دەتوانێت وەری بگرێ بەس ئیمانی دووهەم ئەوەیە کە تەفاعولی لەگەڵ بکەیت. ئیسلام نابێت لە ژیانی ئێمە وای لێبێ ئەگەر وەختی زیادەمان بوو بیدەین بە ئیسلام پارەی زیادەمان بوو بیدەین بە ئیسلام بەڵکو ئێمە ئەبێ ببین بەهی ئیسلام چونکە ئەو ئیسلامە کە بەرنامەیەکە کە ئایدۆلۆژیەکە واتە بیر و هۆشێکە دەربارەی مرۆڤ گەردوون ژیان ڕێبازێکە بۆ ئیشکردنی ئێمە. ئەگەر ئێمە هەموومان نەچینە ناو هەموو ئیسلامەکەوە ئێمە ناتوانین سود لە ئیسلامەکە وەربگرین. معنای وایە نەوەی ئێمە نەوەی ئێستای ئێمە وەکو نەوەی ڕابردوومانەگە ئەوەندە لە ئیسلامەکە تێگا کە چەند هەیئاتێک بەکاربێنە کە پێوترێ نوێژ. لەبەرەوە هەر کەسێک کە لە سەرەتاوە خۆی ئیمانی خۆی زیندوو بوو توانای ئەوەی هەبوو کە وەربگرێت وردە وردە قورئانەکە ئەیگۆڕێت. ئەمەش علاقەی بەوە نییە کە تۆ فەیلسوفێک بی لە علما زۆر زۆر شت بزانی ئەتوانی عەکسی کەیتەوە بەڵام ئەو ئیش عەکسکردنەوەیە ئەو کاتە وەکو ئاوێنەیەک وابێت کە تیشکی ڕۆژ وەرەگرێەوەی گەینێتەوە بە شوێنێکی ئەوەی سوودی لێ وەرەگرێت شوێنەکەیە کە بۆی عەکسکراوەتەوە. ئەوە شەڕەخنەی هەندێک لە ئیسلامیەکان کە ئەجیرێ مەلابن یا غەیرە مەلا کە ئەڵێن ئايات و ئەحادیثێکی زۆری وەرگرتووە لەسەر مینبەر شەرحی کردوتەوە بۆ خەڵکی ئیستیفادە لە ئايات و حەدیثەکان بەس ئەم ئیستیفادەی لێ نەکرد. لەبەرەوە پێش هەموو شتێک ئێوە لە وەرگرتنی ئیسلامە نەهێڵن پەردەیەکی ڕەش یا پەردەی ئەستوری هەوا و هەوەسی خۆتان ئارەزووی خۆتان دەربارەی دنیا و ڕاکێشانی هێزی شەیتان ئەو سێ هێزە نێڵن کارێکی وا بکە کە ئێوە لەلایەکەوە ڕاکێشێ ئێوە خاتە نێوانی تەقوا و هەوا یا لە تەرەفی تەقواکەوە بەهێزتر بن یا لە تەرەفی هەوا و هەوەسەکەوە. ئەوەش سراعێکی ڕۆژانەیە ناکۆچیکی ڕۆژانەیە کە پێویستە هەر یەکێک لە ئێمە هەستی پێ بکەین.